بەهۆی ڕێکنەکەوتنی فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمانی عێراق لەسەر هەندێک بڕگە و مادە تا دێت پرسی پرۆژە یاسای بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2017 ئاڵۆزتر دەبێت و دەستەی سەرۆکایەتی پەرلەمانی عێراقیش ئەوەی کە لە دەستی دێت تەنیا دواخستنی دەنگدانە لەسەر پرۆژە یاساکە. لە دانیشتنی پەرلەمانی عێراق جارێکی تر دەنگ لەسەر پرۆژە یاسای گشتی بودجەی عێراق نەدراو، دانیشتنەکەش بۆ ڕۆژی پێنجشەممە دواخرا بە هۆکاری تەواونەبوونی گفتوگۆکان لەسەر چەند بڕگە و مادەیەکی پرۆژە یاساکە. بەندەکانی پرۆژە یاسای بودجە بەندی ئاڵۆز و زۆر وردن بۆیە کێشەی لەسرە، هەرچەندە هەوڵێک هەیە بۆ چارەسەرکردن، بەڵام کاتەکەمان کەمە. لە ئێستادا کێشەکان لە نێو پەرلەمانە و دەبێت لێرە چارەسەر بێت، چونکە هیچ کێشەیەک لە نێوان حکوومەت و پەرلەمان نەماوە، بەڵام لە نێوان خودی لایەنە سیاسیەکان کێشەکان زۆرن و پێویستیان بە چارەسەرە. فراکسیۆنە سونەکان دەڵێن ئەو بڕەپارەیە کە بۆ نوێژەرکردنەوەی ناوچەکانی ژێردەستی داعش لە پرۆژە یاساکەدا تەرخان کراوە کەمە. لە بەرامبەریشدا فراکسیۆنە شیعەکانیش کێشیان لەگەڵ دابینکردنی پارەی حەشدی شعبی هەیە کە لە چەند ڕۆژی ڕابردوودا بە یاسایی کرا. هەرچی پەیوەندی بە پشکی کوردیشەوە هەیە، ئەم پەرلەمانتارە کوردە دەڵێت سێ کێشەی سەرەکیە. بە ئیلزامکردنی ئەو ئیتیفاقی نەوتەی نێوان دوو حکومەتی ئیتیحادی و حکومەتی هەرێم لە قانونەکە بوو بنووسرێتەوە، واتە لایەکیان جێبەجێ نەکرد دەبێت لایەکی تر جێبەجێکە و مەحکەمەی ئیتیحادی فەیسەڵ بێ بۆ مۆزوعە. مۆزوعی موچەی فەرمانبەران بە گشتی قسەی لەسەرا بکرێت، مۆزوعی پێشمەرگە بە شێوەیەکی ئینشایی نەنووسرێتەوە، بنووسرێتەوە بە عەدەد و بودجەی بۆ تەرخان بکرێت لە قانونی موازنە، چونکو قانونی حەشد تێپەڕی دەکرێتیش بۆ پێشمەرگەی ئەو کارە بکەین لە قانونی موازنە. و پترۆ دۆلاری کەرکووک یەکە لە خاڵە گرنگەکانی ئێمە کە قسەیمان هەیە لەسەری و دەمانێت بە شێوەیەکی باش ئینساف بەرامبەر کەرکووک بکرێت. پرۆژە یاسای بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2017 لە مانگی ڕابردوو ڕەوانی پەرلەمانی عێراق کراوە، تاوەکو ئێستاش خوێندنەوەی یەکەم و دووەمی بۆ کراوە، بەڵام بەهۆی ناکۆکی و ڕێکنەکەوتنی لایەنەکان پەسەندکردنی دواخراوە. بەپێی زانیاریەکانیش پێش دانیشتنی داهاتووی پەرلەمان لیژنەی دارایی پەرلەمان گفتوگۆکانیان لەسەر پرۆژە یاسای بودجەی گشتی کۆتایی پێدێنن و بڕیارە ڕۆژی پێنجشەممە دەنگی لەسەر بدرێت. بودجەی گشتی عێراق بۆ ساڵی 2017 بە 100 تریلیۆن دیناری عێراقی خەملێنراوە و لەو بڕەش 21 تریلیۆنی کورتێنانە و لە بودجەکەشدا نرخی 1 بەرمیل نەوت بە 42 دۆلار خەملێنراوە. بەشێک لە شارەزایان و پسپۆرانی بواری ئابووریش پرۆژە یاسای بودجەی ساڵی 2017 بە خراپترین پرۆژە یاسای بودجە دادەنێن لە دوای ساڵی 2023ەوە. شیعەکان دەڵێن کورد یەخەیەکمانی گرتووە، سوننیش یەخەکەی دیکە، گیرفانشمان برسیە و ناتوانین نەشەڕی داعش بکەین نەکێشەکان سارەسەرکەین. ئەو دوولایەنەش دەڵێن نەخێر بەهای نەوت بەرز بۆتەوە، عێراق گیرفانی برسی نییە و دەتوانێتش کێشەکان چارەسەر بکات. لە نێوان ئەم دوو بۆچوونێشدا هاوڵاتیان چاوەڕوانی بودجەی ساڵی 2017 عێراق دەکەن. ئومێد محەممەد NRT باغداد.